بەڕاستی هەنێ کوڕ هەیە ئەمنە خۆی سوکەکە ئەمنە خۆی کەمەکاتەوە نییە لە خۆتەوە بێز لە خۆشت دێتەوە. کچێک نایارە پۆستێ داگرێ هەر نیوەی دەمچوی دیارە، جار وایە بەس قژەکەی دیارە. comment لەسەر comment بڕۆ 113 120 comment ی بۆ هاتووە، کەشیم ساچی زۆر جوانە، زۆر شازی، هەر لە خۆ جوانە. چی لە خۆی جوانە؟ چی شازە؟ چی بەس قژەکەی دیارە؟ هەتا کەیم خۆ سوکردنە؟ هەتا کەیم خۆ کەم کردنەوەیە؟ ئیسا بە هەموو ئەقلێکتانە وا ئەزانن ئێتر ئەم کچە دانیشە سێ comment ەکانی واکە بزانە کێ چی نووسیوە بۆ من، تۆ وەک گوڵ وای، جوانە گوڵ، جوانە، دەست خۆش بێ، سەرکەوتوو بی. وازان یەک بە یەکێ خوێنێتەوە، ئینجا تر ناو تیکتۆکەکانتان، تر ناو پرۆفایلەکانتان، ناو سەیتەرەکان بزانە ئەمە کێیە. ئا با دای خۆشەویستی لێکم، ئا با ڕقەمەکەمی بەمێ، با قسەی لەگەڵاکەم. چاوەڕێ ئەوە لە کچەکەن، وەڵای هەتا ماون چاوتان پێ ناکەوێ. کورە عەیبە عەیب، ئەمە چیە هەموو comment ە؟ کوڕێکیش لەو لا پۆستێکی زۆر جوانتر داگرێ، دوو comment، سێ comment ی بۆ دێ. ئەی بۆ کچەکان comment بۆ کوڕ نانووسن؟